ناز ناز. ئەی داد و بیداد لەم دەورە دیلم، ئەی داد و بیداد لەم دەورە دیلم، هەر جوانی بەدەر پیری زەلیلم، هەر جوانی بەدەر پیری بەناز بەناز وەی زەلیلم، وەی. ئەی بەناز بەناز. چاوکان موزیک شامانی دا دا. سڵاو لە خاڵە حەمیدی خزری، پێشکەش بە خۆت. ئۆ ئۆ ئۆ. چامانە خاڵە حەمید. شەوەد کەفتەکی کەوشەکە دەکەنی، شەوەد کەفتەکی کەوشەکە دەکەنی، کەوشەکە دەکەپەر یان لەلی مسەنی، کەوشەکە دەکەپەر ئۆ یان لەلی بەناز بەناز مسەنی. وەی وەی. ئاخ بەناز بەناز. بۆ چاوکان موزیک بۆ ئەکۆزۆن. ئۆ بۆ زانی خەڵاییە. سازودە هۆڵی خاڵی قەڵایی. شەهروزی پیروزی بۆ بۆ مامۆستا یاسین، بۆ مامۆستا شایان، بۆ مامۆستا یاسین، مامۆستا شایان، بۆ جێخالێگەی خاڵە حسێنی پیروزی، بۆ کارۆ، بۆ سینا شەهروزیان، بۆ پارسا، بۆ وەهبی، بۆ مامۆستا یاسین، مامۆستا شایان، بۆ پویا عەلیزادە خۆم بۆ خۆت، دیسان بۆ خۆمان خۆمان بۆ خۆت. چامانی شەهروزی نازار بۆ پویا عەلیزادە خۆم بۆ خۆت، بۆ مامۆستا یاسین، مامۆستا شایان، بۆ ئەوەی لە دەربەی وڵاتە، بۆ ئەرشینگیان، بۆ ساسان، بۆ نەوزاد، بۆ ئەفشین، بۆ ساسان، بۆ کوڕەکانی دەرەوەی وڵات شەهروزی پیروزی، بۆ کوڕە خاسەکانی ئیمامی بە تایبەت. سڵاو بۆ ئەوەی کورد لە دنیایە، کوردەواری سەربەرز. دۆ منەزەم منەزەم. تەک ڕیتمە. ئاخر گۆرانی پێشکەش بە عرفانی زاوا بۆ بووکەکەی، پێشکەش بە عرفان گیان بە تایبەت. من کەسم نییە تۆ بێ لەلام بێ، من ئامۆزم نیوە تۆ ئامۆزم بێ، من ئامۆزم نیوە تۆ ئامۆزم بێ. ئۆ لای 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 تێ لە دوورێ، ئۆ لای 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 تێ لە دوورێ، ئۆ تێ لە منا ئاری شارێ زورێ، ئۆ تێ لە منا ئاری شارێ زورێ. چامانە خاڵە حەمیدی خزری، سڵاوی لێبێ. ئەو گۆرانیە بۆ خۆت، سڵاو بۆ خەڵای جوانڕۆ. بۆ چاوەکان خاڵە حەمیدی خۆشەویست. بنزینمانیە خاڵە حەمید. سڵاو لە سەیوان گیان بۆ حسامی تاقانە، شەهروزی نازاد، بۆ ئاتەلیەی تاج، پوریا گیان، یاسر گیان، سڵاو لە شەهاب. ئۆی! مێوانە بەڕێزەکان ماندوو نەبن ماندوو نەبن بە خۆشی خۆتان بوک و زاوا چەپڵەی جوان لێبەن.